بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیان. هەر لە بابەتی بوار و مەودا، وانەی ڕابردوو باسی بوار و مەودای نەخشەی ڕەگی دووجامان کرد. لەو وانەیەش باسی بوار و مەودای ئەو نەخشانە دەکەین کە ماون. بۆ نموونە ئێستا ئەو وانەیە باسی بوار و مەودای نەخشەی ln دەکەین. f x یەکسانە بە ln ی x. ئەوەش جاروبار لە وزاری پرسیاری لەسەرێتەوە ئایا بوارەکەی چییە و هەروەها مەودایەکەی چییە. سەرەتا قوتابیان بەنسبەت نەخشەی ln ئاگاداربە. ئەمە گۆتمان لە ڕەگی دووجا دەبی ژێڕەگ گەورتر یەکسان بی لە سفر بەڵام لە ln ی لە ln ئاگادار بن دەبی دائیمەن پێش ln پێش ln ەکە ئاگادار بە پێش ln ەکە دەبی گەورەتر بی لە سفر یعنی یەکسانی لەگەر نییە پێش ln ەکەی چ نووسرایە ئەو پێش ln ە دەبی دائیمەن گەورەتر بی لە سفر ئاگادار بە ئێستا بۆ نمونە بوار و مەودای f x یەکسانە بە ln ی x. پێش ln ەکەمان چیە قوتابیان؟ x ە. دەرین دەبی x گەورەتر بی لە سفر واتە یەکسانەی لەگەر نیە ln ئاگادار بە چونکە ئەگەر سفری دابنین لە نەخشەی ln ی پێناسە نەکراوە ئەوە هیچ سالب قبوڵ ناکە ln ئاگادار بن بە هیچ جۆرێک نابی پێش ln ەکە سالب بی وە سفریش بە هەمان شێوە پێناسە نەکراوە کەواتە دەرین بواری ln دەکات چ؟ x ئێستا لەو نمونەی کە f x یەکسانە بە ln ی x ە دەرین x گەورەتر بی لە سفر واتە لە سفر بە کراوەیی لە بۆ موجەب infinity. ئاگادار بە خودی سفر لەگەر نییە یانی لە سفر بەسەکەوە لۆ لای دەستە ڕاست ها لە سفر لە بۆ موجەب infinity بڕۆ کەواتە ئەوە بواری نەخشەی ln ە ئەوە بە نسبەت بوارەکەی ئەدی مەودایەکەی مەودایەکەی مەودای ln قوتابیان مەودای ln هەموو ژمارە ڕاستەکان دەردەچی یانی ln کە ژمارەی دەدەیە جاری وێ بە سفر دەردەچی جاری وێ بە موجەب دەردەچی جاری وێشە بە سالب دەردەچی کەواتە مەودای بریتیە لە هەموو ژمارە ڕاستەکان ئێستا بین وێنەی ln قوتابیان ها سەیرکەن وێنەی ln بەو شێوەیە بۆ شێوەیە وێنەی ln ە ln سەیرکەن ها ئەو ئەگەر f x یەکسانە بە ln ی x بی لێرەوە دەست پێ دەکا بوارەکەی وێنەکەی ئا لێرەوە دەست پێ دەکا ئەوە شێوە لۆلای دەستە ڕاست دەست پێ دەکا ئەوە بوارەکەیتی لە سفرەوە لە بۆ موجەب infinity بە کراوەی و مەودایەکەی ئەها مەودایەکەی دەڕوا سەرێ خوارێ کەواتە مەودایەکەی بریتیە لە هەموو ژمارە ڕاستیەکان بین تابیان 19 چەند پرسیارێک لەگەر پرسیاری وزاری بۆ وەڵامدانەوەی پرسیاری یەک و دوو نەخشەی f x یەکسانە بە ln ی یەک کەم x بەکاربێنە، ئەوە لە 2016 2017 خولی دووەم هاتۆتەوە. پرسیاری یەکەم دەرێ بواری نەخشەی f دەکاتە کامەیان؟ یانی بواری نەخشەکەی دەوێ. لقی A ڕاستە بزانین لەبەر چ لقی A ڕاستە بابە. ئێستا دێین گۆتمان پێش ln ەکە یەک کەم x یەکسان کە بە سفر قیمەتی x دەکاتە یەک کەواتە نرخی x یەک دەرچوو. بێین ئەو یەکەی لەسەر هێڵی ژمارەکان دابنێین بزانین بزانین ئایا بوارەکەی دەکاتە چ؟ ئەویان ئێستا دەکە یەک ئەو لایە موجەب infinity ە ئەو لایەشیان سالب infinity ە خودی ژمارە یەک کە یەک کەم یەک دابنین دەبتە پێناس دەبتە ln ی سفر ln ی سفر پێناسە نەکراوە کەواتە خودی ژمارە یەک لەگەر نییە با بینە لای ڕاست چەندمان هەیە دوو ئێستا بۆ نمونە ln ی یەک کەم دوو قوتابیان یەک کەم دوو دەکات سالب یەک ln ی سالب وتمان نابی کەواتە ئەو لایە لە بواردا نییە کەواتە بواری نەخشەکە لای ڕاستی یەک نییە بینە ئەو لایە چەندمان هەیە قوتابیان سفر یان سالب یەک هەر نرخێکی تر دەتوانی وەگری ئێستا گەر سفر دانێین f ی سفر دەکات ln ی یەک کەم سفر دەکاتە ln ی یەک ln ی یەک دەکات سفر پێناسە کراوە کەواتە بوارەکەی بریتیە لەو لایە کەواتە بوارەکەی بریتیە لە سالب infinity لە بۆ ماوەی کراوەی موجەب یەک لە سالب infinity لە بۆ ماوەی کراوەی موجەب یەک. بێینە مەودایەکەی پرسیاری دووەم دەرێ مەودای نەخشەکە دەکاتە چ؟ مەودای نەخشەکە دەکاتە هەموو ژمارە ڕاستەکان گوتمان مەودای ln هەموو ژمارە ڕاستەکانە. بێینە پرسیاری سێیەم بواری نەخشەی f x یەکسانە بە ln ی x کەم دوو دەکاتە کامە لەم وەڵامانە؟ ئەوە لە ساڵی 2016 2017 خولی دووەم هاتۆتەوە بە هەمان شێوە. چۆن باسی دەکەین بزانین لێرە دیسان بە هەمان شێوە x کەم دوو یەکسان کە بە سفر دەکا x یەکسانە بە دوو یەک گوت دوومان لەسەر هێڵی ژمارەکەی دادەنین قوتابیان لای ڕاست سێیە لای چەپیش بریتە لە موجەب یەک ئێستا گە سێی دانێ لە نەخشەکەی ln ی سێ کەم دوو دەکا ln ی یەک ln ی یەک دەکا سفر پێناسە کراوە کەواتە بوارەکەی لە بۆ لای دەستە ڕاست دەچی کەواتە بوارەکەی بریتە لە چ بریتە لە دوو بەکراوەی لە بۆ موجەب infinity لە دوو لە بۆ موجەب infinity بوارەکەی دەردەچێت ئەو بەنسبەت بوار و مەودای نەخشەی ln قوتابیان بینە چوارەم چوارەم، بوار و مەودای نەخشەی پەلدار باس بکەین قوتابیان، بوار و مەودای نەخشەی پەلدار بزانین چۆن دەدۆزینەوە. نەخشەی پەلدار قوتابیان بیناسەوە یانی دەبتە دوو لق دەبتە سێ لق جاری وێ سەیر دەکەی نەخشەکە ئەوە بریتیە لە نەخشەی چ؟ لە نەخشەی پەلدار. لە نەخشەی f x یەکسانە بە h x کاتێک x گچکەتر بی لە سی و g x کاتێک x گەوتر بی لە یەکسان بی لە سی، ئەو پێی نەخشەی پەلدار ها سەیکەن لقی لێ دەبتەوە پێی دەوترێت پەلدار. بوارەکەی چیە قوتابیان؟ بوارەکەی هەموو ژمارە ڕاستەکانە. ئەگەر نەخشەکە ها یەکسانەی لەگەر بوو لەگەر یەکەکیان ئەوجە چ لەگەر سەرەوە یان لەگەر خوارێ ئەوە بوارەکەی بریتیە لە هەموو ژمارە ڕاستەکان. یان لە نەخشەی f x یەکسانە بە h x، x گچکەتر بی لە سی، و g x، x گەورەتر بی لە سی، ئەو کاتی ئەوە یەکسانی لەگەر نییە، کەواتە بوارەکەی دەنێن هەموو ژمارە ڕاستەکان بەس لە سی لێ بینە دەرێ چونکە سی یەکسانەی لەگەر نییە لەبەر هەندێ سی تێدا نییە. بەڵام ئەوەی کە زیاتر نمونەکان زیاتر دێتەوە ئەوەیە کە یەکسانەی لەگەرە زیاتر بوارەکەی هەموو ژمارە ڕاستەکانە. بەڵام ئەگە یەکسانەی لەگەر نەبوو دەرێ R جگە لەو ژمارەی ئێرە کە لە نەخشەکەی هەیە. بەڵام بۆ مەودا بێینە مەودا قوتابیان بۆ دۆزینەوەی مەودای پەلدار نەخشەی پەلدار چۆن مەودای نەخشەی پەلدار دەدۆزیەوە؟ بۆ دۆزینەوەی مەودا چەند ژمارەیەک لە هەردوو لقەکان دادەنین پاشان بە گوێرەی ئەنجامەکان مەودا دەنووسین یا وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە بکێشە. قوتابیان لێرە لەوەی بزانین مەودای نەخشەی پەلدار چییە یان ئەوەی نرخ وەردەگرین لە نەخشە پەلدارەکەی لە نەخشە پەلدارەکەی لە لە خودی نەخشەکە دادەنین وەڵامەکەی تەمەشا دەکەین دەزانین مەودایەکەی چۆن دەردەچی یان ئەوەیە دێین وێنەی نەخشە پەلدارەکە دەکێشین ئایا بزانین وێنەکەی چۆنە ئەو کاتی مەودایەکەشمان بە ئاسانی لە بۆ بەدیار دەکەوێت. ئێستا بۆ نمونە نمونەی سێیەممان هەیە. سێکە قوتابیان نمونەی سێیەم دەرێ بوار و مەودای نەخشەکە بدۆزەرەوە f x یەکسانە بە یەک کەم x کاتێک x گچکەتر بی لە یەک و ڕەگی دووجای x کەم یەک کاتێک x گەورەتر یان یەکسان بی لە یەک. ئەوە پەلدارە قوتابیان ئەوە دیارە ئەها دوو لقی لێ بوویتەوە نەخشەکە یەک کەم x کاتێک x گچکەتر بی لە یەک و ڕەگی دووجای x کەم یەک کاتێک x گەورەتر یان یەکسان بی لە یەک. دێین چ دەکەین ئێستا؟ باسی بوار بکەین سەرەتا قوتابیان بواری یەکسانەی لەگەرە یەک کە بەڵێ کەواتە بواری هەموو ژمارە ڕاستەکانە. هەموو ژمارە ڕاستەکان لە یەک بچووکتر لۆلای دەستە چەپە لە یەک گەورتر یان یەکسانە لە یەک ئەوە لۆلای دەستە ڕاست دەڕوە کەواتە بواری بریتیە لە هەموو ژمارە ڕاستەکان. بێین باسی مەودای بکەین قوتابیان. لە بۆ دۆزینەوەی مەودا وتمان دوو ڕێگەمان لە پێشە یان ئەوەی وێنەی دەکەین وێنەی نەخشە پەلدارەکە یان ئەوەیە نرخ دەدەینە x ەکان لە نەخشەکان دادەنین ئەو جاری ئەو کات دەزانین مەودایەکەی چۆنە. ئێستا بۆ نمونە ئەگە بین وێنەی ئەو نەخشەیە بکەین قوتابیان. سەرەتا دەرێ x گچکەتر لە یەک ها لەسە یەک ئە لێرە ئەگەر یەکی لەو نەخشەیە دابنرێ ئاگادار بە یەک لەبەرەوە یەکسانەی لەگەر نییە یەک کەم یەک دەکا سفر کەواتە یەک بازنەیەکی بەتاڵ ئە بەو شێوەی دەبتە یەک و سفر یەک و سفر نەخشەیەکی هێڵیە ئەگەر بۆ نمونە لە یەک گچکەتر سفر لە نەخشەکەی دابنرێ ها سفر دەکا یەک کەم سفر دەکاتە یەک کەواتە وێنەی ئەویان بەو شێوەی دەردەچێت قوتابیان. ئە بەو شێوەی دەڕوا. ئەوە وێنەی چیهانیانە؟ ئەوە وێنەی یەک کەم x ە. یەک کەم x. نەخشەی یەک کەم x بەو شێوەی دەردەچی. ئەوجارە بینە وێنەی نەخشەی خوارێ. x گەورتر یەکسانە لە یەک. ئەگە یەکی لە نەخشەکەی دابدەین لە ڕەگەکەی دەکا سفر، کەواتە ئێرە دەدەستەوە بازنەکە تۆخ دەکەینەوە بەو شێوەی. ئەگەر بۆ نمونە قوتابیان دووی دانێین دوو ڕەگی دووجای دوو کەم یەک دەکا یەک ڕەگی یەک یەکە. کەواتە ئەوە دوو یەک کەواتە وێنەکەی بەو شێوەی دەردەچی ئەوها بەو شێوەی دەردەچی سەیرکەن ئێستا وێنەی ئەو نەخشە پەلدارە f x یەکسانە بە یەک کەم x کە x گچکەتر بی لە یەک ئەوە لێرەوە لۆ لای دەستە چەپ دەڕوا بەو شێوەی ها نەخشێکی هێڵیە لۆ لای دەستە چەپ و ئەوە ڕەگی دووجایە x کەم یەک کاتێک x گەورتر یەکسان بی لە یەک ئەوەش بەو شێوەی دەردەچی ئەوەشان هی نەخشەی چییە؟ ڕەگی دووجای x کەم یەکە کاتێک x گەورتر یەکسان بی لە یەک. کەواتە سەیرکەن ئێستا لە بۆ دۆزینەوەی مەودا ئە لێرەوە دەست پێ بکە لۆ سەرەوە ئە لێرەوە یانی کۆتا خاڵی نەخشەکە لێرەیە یانی لێرە زیاتر نەهاتە خوارێ کەواتە مەودایەکەی دەرین لەسەر تەوەرەی x y چەندە سفر دەرین لە سفر لە بۆ موجب infinity کەواتە مەودای ئەو نەخشە پەلدارەی f x یەکسانە بە یەک کەم x، x گچکەتر بی لە یەک، و ڕەگی دووجای x کەم یەک کاتێک x گەورتر یەکسانە لە یەک بریتییە لە سفر لە بۆ موجەب infinity. ئەوە بە وێنە. ئەگەر وێنەت نەزانی دەتوانی بێی بە چ بکەی بە خشتەک. بۆ نموونە ئێستا دەرێ x بچووکتر بی لە یەک، x بچووکتر بی لە یەک ئێرەیە، x بچووکتر بی لە یەک، نەخشەکە چییە؟ نەخشەکەت بەو شێوەیە قوتابیان. ئەگەر x بچووکتر بی لە یەک، یەک کەم x ە. ئەوەیان ئەو خشتەکە لە بۆ چێیە؟ ئەو خشتەکە لە بۆ ئەوەیە کە x بچووکتر بی لە چەند؟ بچووکتر بی لە یەک. ئەو خشتەکەی ئێرەش لە بۆ ئەو نەخشەیە کە ڕەگی دووجای x کەم یەکە کاتێک x گەورەتر یەکسان بی لە یەک. x گەورەتر یەکسان بی لە یەک لە بۆ ئەو نەخشەیە f x یەکسانە بە ڕەگی دووجای x کەم یەک. بێین ئەو نرخانەی کە وەرمان گرتیە لە یەک گچکەتە جارێ یەکی دادەنێین باسی دەکەین دوایە 0 سالب 1 سالب 2 سالب 3 و لە یەک گەورەتر یەکسان بە یەک یەک دوو سێ چار پێنج شەش. ئێستا بێین یەکی دانێ لە نەخشەکەی دەکاتە سفر یەکی دانێ دەکاتە سفر سفری دانێ لە نەخشەکەی دەکاتە یەک قوتابیان سفری دانێ دەکاتە یەک. بەڵام ئاگادار بە ئەوە خودی یەک لەگە نەخشەکەی دانی یانی ئەگەر لە وێنەکەی بکەن بازنەیەکی بەتاڵە بەڵام ئەو لۆ زۆنی لۆ زانینی مەودایەکە ئەو نرخە وەردەگرین. سالب یەک لە نەخشەکەی دابنین دەکاتە دوو سالب سالب دەبتە موجب سالب دووی دابنین ئەوش دەکات موجب دەکات سێ سالب سێ دابنین دەکاتە چار. کەواتە یەکان یەک و سفر و سالب یەک و سالب و سالب سێمان لە نەخشەکەی دانا لەو نەخشەی وەڵامەکان بەو شێوەی دەرچوو. سەیرکە هیچ ژمارەێکی سالبی تێدا نییە واتە بەرە بەرە لە سفر لۆ یەک دوو سێ و چار بەو شێوەی دەڕوا. بین ئەو جارە ئەوەیان لای دەستە ڕاست ئەگەر یەکی لە نەخشەکەی دابنین یەک کەم یەک ئەویش دەکات سفر سفر دووی دابنین دوو کەم یەک دەکاتە ڕەجی یەک دەکا یەک سێی دابنین سێ کەم یەک دەکا دوو دەبتە ڕەجی دوو. چاری دابنێین چار کەم یەک دەکا ڕەجی سێ. پێنجی دابنێین دەکا ڕەجی چار دەکا دوو. شەشیش دابنێین دەکاتە ڕەجی دوو جای پێنج. لێرە قوتابیان سەیر کەن. لێرە تەمەشای وایەکان کە ستونی دووەم خوارێ تەمەشاکە گچکەترین بچووکترین نرخ کە دەرچووە بریتە لە سفر. ئا لێرە یەکسانەکەی لەگەرە بەڵام ئەو گوتمان بازنەیەکی بەتاڵە چونکە یەکسانەی لەگەر نیە گەر وێنەکەی بکێشین بەڵام لێرە ئەو یەکسانەکەی لەگەرە کەواتە سفر لە مەودایەکەیدا هەیە و ئەنجامەکەی سفریش دەرچووە کەواتە ماوەکەی داخراوە لە سفر دەست پێ دەکا بەرەو چێ قوتابیان سەیرکەن بەرەو سەرەوە دەڕوا واتە مەودایەکەی لەسەر ئەو خشتەیەی بریتیە لە سفر بە داخراوی لە بۆ موجەب infinity. کەواتە مەودایەکەی بچوکترین قیمەت لێرە چەند دەرچوو؟ سفر دەرچوو، بەرە بەرە نرخەکان هەر گەورە دەبین، کەواتە دەرێین لە سفر لە بۆ موجەب infinity. ئەوە بە نسبەت دۆزینەوەی نمونەی سێیەم بوار و مەودایەکەی بەو شێوەیە دەدۆزینەوە. قوتابیان لێرە ئەو پرسیارە باسی مەودای ئەو نەخشەیە دەکات چۆن دەدۆزینەوە کامەیە وەڵامەکە دەرێ لقی بیە بزانین چۆن زانیمان لقی بیە ئێستا بێین دەرێ f x یەکسانە بە سالب سێ x کۆ یەک کاتێک x گچکەتر بی لە دوو و x کۆ سێ کاتێک x گەوت یەکسان بی لە دوو وتمان ئەگەر بە وێنە نەتزانی دەتوانی نرخ وەگری قوتابیان لە نەخشەکەی نرخ وەگری ئێستا بۆ نمونە دوومان هەیە لە دووی بچووکتر چەندمان هەیە یەک سفر و هەروەها سالب یەک سالب دوو بەو شێوەی x گەوت یەکسانە لە دوو یانی دوو سێ چار پێنج شەش بەو شێوەی. ئێستا بێین هەندێک لەو نرخانە لە نەخشەکان دادەنێین هەر یەکەیان بزانین ئایا وایەکە مەودایەکە چۆن دەردەچی. ئێستا ئەمە گەر بێین دووی دانێین لەو نەخشەی دەکا سالب پێنج. بەس ئاگادار بە دوو سالب پێنج بازنەیەکی بەتاڵە چونکە خودی یەکسانەکە لەگەر دووەکەی خوارێ کەواتە ئەوان سالب پێنج بەس بە داخراوی نییە ئاگادار بە. ئەگەر بێین یەکی دانێین دەکا چەند؟ دەکاتە سالب دوو، ئەگەر سفڕی دانێین دەکاتە یەک، ئەگەر سالب یەکی دانێین دەکاتە چار، ئەگەر سالب دووی دانێین دەکاتە حەفت، بەو شێوەی تر ها سەیرکە لە سالب پێنج سالب دوو یەک چار بەرە بەرە ڕۆیی لۆ لای موجەب. بەڵام بێینە ئەوەی خوارێ بزانین ئایا ئەوەی خوارێ بزانین چۆن دەردەچی؟ قوتابیان ئەگەر دووی دانێین لە نەخشەکەی دەکاتە پێنج، دووی دانێین دەکاتە پێنج. دوو ئەوە ئاگادار بە دوو پێنج بازنەیەکی پڕە یانی پێنجیش لەگەرە ئاگادار بە لە مەودایەکەی ئەگە سێی دانین سێ کۆ سێ دەکاتە شەش سێ دەکا شەش چاری دانین دەکا حەفت بەڵێ پێنجی دانین دەکا هەشت ها ئیتر بەو شێوە قوتابیان دەڕوا سەیرکەن بچووکترین ژمارە لێرە لە وایەکان ها چەند دەرچوو قوتابیان سالب پێنجە بەڵام یەک شت هەیە سالب پێنج سالب پێنج لە ئەنجامی چێ دەرچوو کە دوومان دانە بەڵام لەبەرئەوەی یەکسانەی لەگەر نیە کەواتە مەودایەکەی دەرێین لە سالب پێنج بە کراوەیی ئاگادار بە داخراو نابی چونکە خودی دوو لە بواری نەخشەکەی لێرە لە نەخشەی سەرەوەدا نیە لە خوارەیە کەواتە دەرێین لە سالب پێنج لە بۆ چێ ها سەیرکەن هە بەرە بەرە زیاد دەکات لە بۆ موجەب infinity. کەواتە دەرێن مەودای ئەو نەخشەیە بریتیە لە چێ لە سالب پێنج لە بۆ موجەب infinity. پرسیارێکی تر بە هەمان شێوە مەودای ئەو نەخشەیە چییە؟ ئەوەی تازە باسمان کرد شکارمان کرد پرسیارە مەودای ئەو نەخشەیە f x یەکسانە بە یەک کەم x کاتێک x بچووکتر بی لە یەک و ڕەجی دووجای x کەم یەک کاتێک x گەورەتر یان یەکسان بی لە یەک وتمان دیسان بە هەمان شێوە دێ نرخ وەردەگری قوتابیان لە یەک بچووکتر یەک و سفر و سالب یەک و سالب دوو دانێ لە نەخشەکەی وەڵامەکان بزانە چەند دەردەچی، بەهەمان شێوە لە یەک و دوو و سێ و چار لە بۆ لای دەستە ڕاست لە نەخشەکەی دانێ، سەیر دەکەی بچوکترین نرخ لە وایەکەی کە دەردەچی بریتیە لە سفر، یەکسانەشی لەگەرە، چونکە کە یەک لێرە داندرێ یەکسانە بازنەکە پڕ دەکرێتەوە لە وێنەکەی، کەواتە دەبتە سفر لە بۆ موجەب infinity. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.